حکوومەتی عراقی فیدراڵ لە پرۆژە یاسای بودجەی ساڵی 2019دا هیچ بڕەبودجەیەکی بۆ پارێزگای هەڵەبجە وەک 19مین پارێزگای عراق تەرخان نەکردووە. ئەژمارنەکردنی هەڵەبجە لە بودجەی گشتی عراقدا وەک پارێزگایەکی سربەخۆ نیگەرانی چین و توێژەکانی هەڵەبجەی با دوای خۆیدا هێناوە. ئەوان لە سەر مافەکانیان پەیامێک ئاڕاستەی حکوومەتی عراقی فیدراڵ و نوێنەرانی گەلی کوردەکەن. ئێمە وەکو دانیشتوانی شاری هەڵەبجە هەم جێگەی تێبینیمانە هەم جێگەی نیگەرانیمانە کە حکوومەتی عراقی لە بەشەبوجی ساڵی 2019 هەڵەبجەی وەکو پارێزگایەکی سربەخۆ ئاماژە پێ نەیاوە بودجەیەکی تایبەتی بۆ دیاری نەکردووە و بۆیە داواژە نوێنەرانی کوور دەکەین لە بەغداکە بە یەک هەڵوێستی بە یەک دەنگی بە یەک ڕەنگی هەوڵ بدەن ئەو بەشەبوجەی پارێزگای هەڵەبجە لە پرۆژە یاسای 2019 عراقا جێگیر بکەن. بە بڕوای قایمقامی قەزایی ناوەندی پارێزگای هەڵەبجە مامەڵەکردنی حکوومەتی عراقی فیدراڵ لەگەڵ هەڵەبجەدا مامەڵەیەکی ناجێگیرە. بەداخەوە ئێمە ئەوەی کە ئێستا ئەیبینین کە لە بودجێ عێراقا هیچ ناوێکی پارێزگای هەڵەبجە نهاتەوەکو پارێزگا لە بودجە و لەو ئستیحقاقانی کە هەیەی بۆیە ئێمە داواکاریەک پێشکەشەکەین بە نوێنەرانمان لە پەرلەمانی عێراق بۆ ئەوی بەدۆداچوون بکەن بۆ چارەسەرکردنی ئەو گرفتە. لە هەمان کاتیشا ئێمە کەوتونتە بینی دوو بەرداشەوە بەڕاستی لە هەنێ حاڵەتا وەکو پارێزگا تەعاملمان لەگەڵاکەن ئەو وەفدانەی کە هەیە لە بەغداوە بۆ کێشە و مەشاکیلەکان وەکو پارێزگا تەعاملمان لەگەڵاکەم بەڵام کێتە سەر استحقاقاتی مالی و مادی خۆمان وەکو پارێزگا تەعاملمان لەگەڵا ناکەن. لە بودجەی گشتی عراقدا لە ساڵی 2015 تا 2017 بەناوی هاوکاری بۆ پارێزگای هەڵەبجە بودجەیەکی ڕەمزی لەلایەن حکوومەتی عراقی فیدراڵەوە دیاریەکرا بەڵام لە پرۆژە یاسای بودجەی ساڵی 2019دا نەک ئەو بڕەبودجەیە دیاری نەکرا بەڵکو وەک پارێزگاش هەڵەبجە هیچ کات ئەژمار نەکراوە. لە 2019 ئەبێ باشتر و زیاتر بکە بەداخەوە ئێستا حساب هەڵەبجە نەکراوە لە بەشە بودجەی 2019 بۆی ئەم لملانە کە عێراق یاری لەگەڵ کوردەکە گەمەی سیاسیمان لەگەڵەکە لێرە ئەرکە کە ئەکەوێتە سەر شانی نوێنەرانی کورد لە بەغدا ئەبێ داکۆکیکەری ڕاستەقینە بن ئەبێ شەڕ بکەن لەسەر ئەم مادە جار و دوان و سیان ئەوەیە خۆی دەستکەوتی پەرلەمانتار ئەوەیە کە بتوانێت پرۆژە یاسایەک جێبەجێ بکە تەسبیت بکە بیخاتە ناو یاساکانەوە بۆ ئەوەی کە مافی کە هەنگاوێ بۆ پاراستنی مافی نەتەوەکەی بەرژۆندی مافی نەتەوەکەی بەداخەوە لەم زۆر جاریش ململانە سیاسەکانی ناو لایەنەکانی هەرێم خۆی وای کردووە کە لە بەغاژ هەندێک جار ناڵێم هەموو جار هەندێک جار یەک ڕێزیمان پێوە دیار نییە سارد و سڕیەکەیە کۆدەنگینە جاری وایە بۆیە ئەبێ بە تۆکمەی بە یەک ڕێزی لە بەغا قسە بکەن و ئەبێ بەردەوام پێداگوۆی بکەن لەبەر ئەوە هێشتا تەصدیق نەکراوە بە تەواوەتی ئەکرێ شەڕی گەوری لەسەر بکەن. ئێستا چاوی هەڵەبجەیەکان لە نوێنەرانی کووردا لە بەغداد بۆ وەرگرتنەوەی مافەکانیان بە پێویستی ئەزانن نوێنەرانی کورد ڕەزامەند نەبن بە تێپەڕاندنی بودجەی گشتی 2019 لە ئەنجومەنی نوێنەرانی عراقدا تاوەک هەڵەبجە وەک پارێزگایەکی سربەخۆ لە پرۆژە یاسای گشتی بودجەی عراقدا جێگیر نەکرێت. سەلاح جەمیل، کورسات نیوز، هەڵەبجە.